دەزانین تەکنەلۆژیا باڵی بەسەر هەموو لایەنە جیاوازەکانا کێشاوە و ئەمڕۆ باس لە کاریگەری تەکنەلۆژیاکەین لە بواری تەندروستی و پزیشکیدا و بەتایبەتیش لە بواری ددانە. با بزانین تەکنەلۆژیا چ ڕۆڵێکی بینیوە لەوەی کە چارەسەرەکانی ددان ئاسانتر بکا و بەتایبەتریش لەسەر ڕاستکردنەوەی دان و چاندنی ددان. لەسەر ئەم دوو بابەتە زۆرتر گفتوگۆکەین، با بزانین چۆن تەکنەلۆژیا کارئاسانی کردووە بۆ ئەم دوو بابەتە بە شێوازێکی گشتی. لە ڕابردووە کەسێک ئەگەر دانی خواروخێچ بوایە بە ڕێگایەک بۆی ڕاستەکرایەوە، ئێستا تەکنەلۆژیا چ ڕێگایەکی نوێی هێناوەتە ئاراوە، بۆ چ تەمەنێک ئەکرێ ئەم ڕێگا نوێیانە، بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتانە زانیاری وەرەگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر هاوڕێ محەممەد کە بەڕێزیان خوێندکاری ماستەرن لە ڕاستکردنەوەی ددان. دکتۆر گیان سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. بەیانیت باش دکتۆر گیان. زۆر سپاس بەیانی ئێوەش باش خۆشحاڵم بەم دەرفەتە. زۆر بەخێر بێی سەر چاوان. دکتۆر باسێکی ئەومان بوو کە با بزانین تەکنەلۆژیا چۆن هاتووتە نێو بواری پزیشکی ددانەوە بە تایبەت چ کاراسانێکی کردووە لەم زۆر باشە وەکو جەنابت ئاماژەت پێ کرد تەکنەلۆژیا تەئسیری کردووە سەر هەموو کایەکانی ژیان یەکێک لەوانە تەندروستی دەم و ددانە پزیشکی ددان بە دڵنیایەوە ئەمیش بەدەر نییە لەو تەکنەلۆژیا لەو گۆڕانکاری کە ڕوویاوە. کۆمەڵێک چارەسەرمان هەیە کە پێشتر بوونیان نەبووە، بەڵام ئێستا بە بۆنەی تەکنەلۆژیاوە ئەتوانین چارەسەرەکان ئەنجام بدەین. وەک چی؟ وەک ڕاستکردنەوەی نادیار. ئەتوانین ئێستا دانەکان بجۆڵێنین، دانەکان ڕێککەینەوانە بەبێ ئەوەی تەل و نقێم بەکاربێنین. ڕاستکردنەوەی نادیار وتت؟ بەڵێ گیان. بۆچی وای پێ ئەوترێ؟ لە تەبعەن لە کوردیا وشەیەکی وامان نییە کە بتوانین تەعبیری ئەو تەکنەلۆژیا تازەیە بکەین، تەعبیری ئەو چارەسەرە بکەین، بەڵام لە ئینگلیزیا لە پێش 2000 ەوانێ بەکار هاتووە، یەکەم شەریکە کە بەکاری هێناوە پێی وتراوە Invisalign، هەر ئەمەمان تەرجومە کردووە لەسەر کوردی ئەبێت بە چارەسەری نادیار. چارەسەری نادیارەکە بۆچی وای پێ ئەوترێت؟ لەبەرئەوەی کاتێک کە چارەسەرەکە خرێتە ناو دەمی نەخۆشەکەوانێ دیار نابێت، واتە بە شێوازێکە کە کەس هەستی پێ ناکا کە ئەم ئامێرە لەناو دەمی نەخۆشەکەیە یاخود نا. بە نمونە نمونەیەکم هێناوە بۆ ئێرە، ئەمەیە چارەسەرەکەمان کە هەمانە. یانی لە ڕابردووە کەسێک کە دانی خوار و خێچ وایە ئەم تەلایان بۆ دانا، ئێستا تەکنەلۆژیا ئەمەی گۆڕیوە. بەڵێ ئەگەر حەز بکەن سەیری بکەن. باشە ئەمە بەکارەهێندرێ ئێستا؟ ئەمە بەکارئێنرێ بۆ ڕاستکردنەوەی ددان. ئەم مادەیە چییە دکتۆر؟ مادەیەکی پلاستیکی پزیشکییە، لە بواری پزیشکیا بەکارئێنرێت، وەکو کێشە هیچ کێشەیەکی نییە، بەڵام بۆ ئەوەی بزانین گرنگی ئەم بابەتە لە چییە، ئەبێ بزانین کە پێشتر ئایا نقێم و تەلەکە چ کێشەیەکی هەبووە. باشە ئەمە دکتۆر چۆن چۆنی تونەکرێتەوە؟ هەر قاڵبێکی بۆ دانرێ و لەسەر دانەکە دانرێ یان تەلەکایان زوو زوو تون ئەکرێتەوە بەڵێ ڕاستە. وایان ئەوت ئەمە ئەمیش هەر وەکو تەلەکە پێویستی بە تونکردنەوە هەیە بەڵام چۆن نایی؟ چۆن منیش ویستم ئەوە بپرسم. لە ئەوەڵەوانێ کە قاڵبێکی ناودەمی نەخۆشەکە وەرئەگرین باشە. ئێمە حسابی ئەوە ئەکەین کە هەفتانە چۆن ئەگۆڕێت هەموو هەفتەیەک قاڵبێکی لەوە بۆ دروست ئەکەین هەر یەکێکیان تۆزێ جیاوازی هەیە لە چاو ئەوەی پێشووە. ئەو تۆزە جیاوازیە وا ئەکات دانەکە بجوڵێنێت. واتە کاتێک کە تۆ ئەتەوێت دانێک بجوڵێنی لەواچێ بیکەی بە چەند stage ێکەوە، بیکەی بە چەند قۆناخێکەوانێ. لەوانەیە لە یەک تاوەکو 10 بێت، لە یەک تاوەکو 20 بێت. هەمووی لە ئەوەڵەوان حسابی بۆ کراوە. هەفتانە ئەمە ئەگۆڕێت. لەگەڵ هەموو گۆڕانکاریەکە دانەکە کەمێک ئەجوڵێت. ئەمە هەمان ئەو تونکردنەوەی کە لە تەلەکە ئەمە ئەبێ بەردەوام لە دەمودانی کەسەکەیا بێت وەنی ئەوە نیە کە خۆی بتوانێت ڕۆژانە بە بەردەوامی لە ناو دەمودانی لە ناو دەمیایەتی بەس لە کاتی نانخواردنا دانشتنا لای بات و داینێتەوانێ. یان خۆی توانێت داینێت بەڵێ خۆی توانێت لای بات و داینێتەوانێ. دکتۆر دانەکە خۆی گونجێنە لەگەڵ قاڵبەکە یان قاڵبەکەت ناچارەکات دانەکە ناچارەکا بجوڵە لە شوێنی خۆی. قاڵبەکە سابتە. قاڵبەکە سابتە. کە ئەیخاتە ناو دەمیەوانێ لەبەرئەوەی تۆزێ جیاوازی هەیە لە بەینی دانەکە و ئەو قاڵبەیە. بۆیە دانەکە مەجبورە کا بخاتە بچێتە ئەو شوێنەوانە کە قاڵبەکە بۆی دیاری کردووە. بەس تەنها لە بواری ئەمەیا بەکاردێت؟ لە بواری ڕێککردنەوەی دانە ئەم تەکنۆلۆژیای ئێستا بەکارێنین یان زۆر بواری تریش هەیە کە بەکاردێت؟ لە بواری دان ڕێککردنەوەیا بەکاری ئەهێنین، لە بوارەکانی تریشا بەکاری ئەهێنین، بۆ نموونە ئەو کەسانەی کە دانە جیڕەیەکیان هەیە یان موشکیلەیەکیان هەیە هەمان ئەو قاڵبە ئەتوانین بە شێوازێکی تر بۆی دروست کەین و دانە جیڕەکەی نەمێنێت. زۆر باشە ئەو هیچ مەوادێک ناخرێتە سەر ئەم قاڵبە بۆ ئەوەی کە ئەم دانە ڕێکتر بکاتەوە چوزانم یارمەتی ڕێککردنەوە و ڕاستکردنەوی دانەکە بات یاخود پێویستی بە هیچ نیە و بەس ئەم قاڵبە بەسە بۆ بابەتەکە. چەند شتێکی تایبەت هەیە کە بەکار ئێنرێت لەگەڵ ئەو قاڵبەیە بەڵام ئەوە زۆر تەفاسیلێکی وردی پێویستە. باشە یانی مەبەستم ئەوەیە کەسەکە بۆ نمونە ئێوە کە ئەم قاڵبەی بۆ دانێن باست لەوە کرد وتت ئەتوانێ لە کاتی نان خواردن و دانشتن و ئەمانەیا دەری کات بەڵێ. ئەبێ خۆی کەسەکە دواتر هیچ دەرمانێک هەیە کە لەم نەخێر قاڵبەی هیچ با شتێکی تری بیکاتەوە پێویست نییە دەمی؟ دوای نان خواردن دەم و دانی خۆی ئەشوات قاڵبەکە ئەشوات و دەیانێتەوە باشە پێویست بە هیچ ڕێژ شتێکی تر ناکات. ڕێژەی سەرکەوتنی ئەم تەکنیکە تازەیە لەگەڵ ئەوەی ڕابردووە کامیان زۆرترە؟ زۆر باشە تەکنیکە کۆنەکە بە دڵنیاییەوە تاکو ئێستا سەرکەوتووترە تاوەکو ئێستا ئەو جوڵانەی کە ئەمانەوێت 100% ئەتوانین پێی ئەنجام بەین بەڵام چەند موشکیلەیەکی لەگەڵایە ڕێگا کۆنەکە یەکێک لەوانە کە بە دڵنیای خۆتان بینیوتانە تەل و نقێمەکان لە ناو دەمی چارەخوازەکە دەرئەکەوێت هەندێک کەس هەیە قبوڵی ناکات هەندێک کەس هەیە تەمەنێکی چووەتە سەرەوە لەواچێت لە تەمەنی 30 ساڵ 35 ساڵ تێپەڕێت وەکو شەرمێک پێی شەرمەکە تەل و نقێم بەکاربێنێ یان کەسایەتیەکی هەیە کە پێشکەشکارێکە گۆرانی بێژێکە یەکێکە ئەیەوێ کە دەرنەکەوێت ئەم ڕێگای ئەتوانێ بەدیلی دانڕێکردنەوە بێ لەم حاڵەتانەیە. لە ڕووی سەرکەوتنەوانێ تەکنەلۆژیاکە تاکو ئێستا تازەیە تاکو ئێستا لە گەشەپێدانایە ڕێژەیەکی زۆر باش سەرکەوتنی هەیە بەڵام هێشتا نەگەشتە ئەو ئاستەی کە بتوانین بە تەواوەتی لە ڕووی کاتەوە ئەی؟ لە ڕووی کاتەوانێ ئەکەوێتە سەر حاڵەتەکان هەنێک حاڵەت هەیە کە کاتەکەی زۆر کەمە کاتەوانێ بەڵام حاڵەتە قورسەکان بەم ڕێگایە کاتەکەی درێژتر ئەبێتەوانێ. مەبەستم ئەوەیە بۆ نمونە کەسێک بۆ نمونە بە تەکنەلۆژیا کۆنەکە ئەگەر پێویستی بە دوو مانگ بوو بێت بۆ ئەوی بۆ تەکنیکە کۆنە پێویستی بە دوو مانگ بوو بێ بۆی کەدانی ڕێک بێتەوە بەمەیان پێویستی بە چەندێکە بێت؟ ڕێگا کۆنەکە بەس ئەوەنە کە چوتە ناو چارەسەرێکەوانێ بە هیچ شێوازێک لە نۆ مانگ ساڵ کەمتر نییە بەڵام ئەمە جوڵەکان بەدەست خۆتە چەند جوڵێکی کەم هەیە ئەتوانی لە مانگێکە لە دوو مانگا کۆتایی پێبێنیت ئەمە ئەگەر جوڵەکان کەم بێت بەڵام ئەگەر چەند جوڵەیەکی زۆر ئاڵۆزمان هەبێت کاتە پێویستمان بە کاتێکی زۆرترە بێت. باشە بۆ مناڵیش ئەکرێت دکتۆر ئەمە بۆ چ تەمەنێک زیاتر ئەکرێت لە چ تەمەنێکەوە ئەتوانرێت ئەم تەکنۆلۆژیایە بەکار بێ؟ ئەم تەکنۆلۆژیایە بۆ هەموو کەسێک ئەتوانێت بەکاری بێنیت وەکو ئاماژەمان پێکرد clear aligner ناوە عیلمەکەی بەم شێوازەیەک aligner. Aligner. لە هەموو تەمەنێک ئەتوانین بەکاری بێنین بەڵام ئەوەی کە زۆر خواستی لەسەر بێ بۆ ئەو کەسانێک کە تەمەنیان هەیە و نایانەوێت تەلەکە دەربکەوێت بۆیە زۆرترینی بۆ کەسانە بەکارێنێت کە تەمەنێکیان هەیە و نایانەوێت تەلەکە دەربکەوێت. ئاخە ڕێژەی سەرکەوتنی لە چ تەمەنێکا زیاترە ئەمە؟ یانی هەندێک شت هەیە هەندێک نەخۆشی هەندێک بابەتی تر هەیە ئەڵێن هەتا زوو چارەسەری کەی باشترە وەک لەوەی بچیتە تەمەنەوە ئاسانترە. بۆ دانیش وایە بۆ ئەم aligner ەش وایە یان نا؟ چارەسەری ڕاستکردنەوەی دان بەدەر لەوەی کە ئایا بە ڕێگا کۆنەکە بیکەی یان بە aligner بیکەیت هەردووکی وا باشترە کە لە زووترین کاتا بکرێت لە تەمەنێکی کەما بکرێت بۆ ئەوەی تەئسیر نەکاتە سەر quality ژیانی پێویستەکە لە بە زووترین کات چارەسەرەکە ئەنجام بدرێت. ئەم قاڵبەی تر چیە دکتۆر هێناوتە هەر عەینی شتە یان جیاوازە ئەمەیان؟ قاڵبی دووەم لە چاندنەوەی دانیش بەکارێ وانیە ئەم تەکنەلۆژیا؟ تەکنەلۆژیاکە وەکو مەسەلەی وەکو مەسەلەی printing و وەکو مەسەلەی scanning هەمان تەکنەلۆژیایە بەڵام چەند گۆڕانکاریەک هەیە لێرەیە. باش. پێشتر ئەو کەسانی کە ئەیانویست چاندنەوەی دان بکەن ئەگەر نازانم هەر با بەدەستی خۆتەوە بێت هاوڕێیانم دەستت وەرەگرن. زۆر باشە گریمان ئەمە چارە نەخۆشێکمان هەیە ئەیەوێ دانەکانی بچێنێتەوانێ باش پێشتر ڕێگاکە چۆنایی بوو ئەبوایە پوکەکەمان بکردایەتەوانێ ئێسقانەکە بە دەرکەوتایە ئێسقانەکەمان ببینایە و چاندنەوەکان دابنایە پاشان دوورینەوە و مشکلی خۆی دروستە کرد باش وادە بەدەر لە ئازاری چاندنەوەکە هەم ئازاری نەشتەرگەریەکە هەم ئازاری. بەزمی زۆر بوو. باش. ئێستا ڕێگایەکی تازەتر هەیە ئەم ڕێگایە پێ وترێت surgical guide ئەگەر تەرجمەی بکەینە سەر کوردی ڕێبەری نەشتەرگەری ئەبێت. باش. باشە ئەمەیان چیمان بۆ ئەکات؟ تەبعەن یەکەم جار ئەشعەیەکی 3D واتە ئەشعەیەکی تەنووری نەخۆشەکە ئەگیرێت لەگەڵ قاڵبی ناودەمی نەخۆشەکە لێک ئەدرێت یین ئەمە دروست دەکەین ئەمە چیمان بۆ کات کە ئەچێتە ناودەمی نەخۆشەکەوانێ لە سەیاسە ڕێگای زەرعەکەمان پیشانیات واتە پێمان ئەڵێ کە لە کوێ زەرعەکە دابنین بەبێ ئەوی پوکەکە بکەینەوە بەبێ ئەوی ئەسقان ببین بەبێ ئەوی نەشتەرگەری بکەین. ئەوە چیە ئەو ئەوانە chip ن چین ئەوانە هەستەوەرن ئەو. نەخێر ئەمە. ئەو بڕغۆکەیە. شوێنی ئەم. شوێنی بڕغۆکە. شوێنی ئەم ڕێنیشاندەرە پێشتر دیاری کراوە. ئەها. واتە پێشتر دیاری کراوە کە لە کوێوە زەرعەکە بەرێتە ناوانە. لە ڕێ تەکنەلۆژیاکەوە پێت ئەڵێ. شوێنی بڕخۆکان پێ ئەڵێ 100% کە بچێتە کوێوانە. سوودەکانی ئەمە چییە؟ لەبەرئەوەی نەشتەرگەری ناکەین بە دڵنیایەوە دوایی ئازارێکی کەمتری ئەبێت زووتر چاک ئەبێتەوانێ. هەر ئەو دوو مانگەی پێویستە کە بێ ئەو بڕغۆی تیا بێ ئینجا دانە. بەڵێ بەڵێ بە هەر وەکو ڕێگا کۆنەکە لەبەرئەوەی تۆ دەستکاری ئێسقان ئەکەیت ئێسقان یەکێکە لەو ئەندامانەی کە ئەبێ سێ مانگ کاتی بەیتێ بۆی خۆی بگرێتەوانێ یانی ئەم ڕێگای تەنها بۆ ئەوەیە کە ئازاری چاند دانانی چاندنەوەکە نەمێنێت ئاوسان و موشکیلەکانی. واتە ئەم ڕێگای ئەوەی کردووە کە ئەو نەشتەرگەریەی پێش چاندنەکەی نەهێشتووە وایە؟ بەڵێ بەڵام دوای ئەوە هەنگاوەکان هەر وەکو خۆیەتی بە دڵنیاییەوە ئەمە لەبەرەوەی پێشەکی شوێنی زەرعەکانە دیاری کردووە ئاراستەی زەرعەکە و دیاری کردووە دوایی quality ێکی باشتر دەیاتێ دوایی هەم ئەو دانی کە دروستێکی جوانتر دەرەچێت هەم ڕێکتر دەرەچێت واتە هیچ مشکلەی دوای ئەوە نامێنێتەوە. باشە دکتۆر ئەگەر بۆ منە کەسێک هەر ئەو ڕۆژەی کە دانی کێشاوە دانی دەرکردووە هەر ئەو ڕۆژە توانێت بۆ منە دانێک بچێنێتەوە و هەر لەو شوێنەی خۆیا یەکسەر بڕغۆکەی بۆ دابنرێ یاخود ناکرێ ئەبێ چاوەڕێ بکات دوای ماوەیەک ئەم بە شێوەیەکی گشتی ئەکرێت بەڵام ئەگەر ئیلتیهاباتێک یان حاڵەتێکمان هەبێت لە ژێر دانەکەیە ڕێگری بکات لەوەی کە زەرعەکە دابنرێت ئەو کاتە مەجبورە بین چاوەڕێ بکەین بەڵام بە شێوەیەکی گشتی بەڵێ ئەکرێت لەگەڵ کێشانی دانەکە ئەتوانێت زەرعەکە دابنێیت. باش دکتۆر ئێستا ڕەنگە زۆر کەس هەبێت دایمەن ئەوی کە سەرقاڵی چارەسەری کێشەکانی دانە نرخ بەلایەوە گرنگە کە تۆ باسی تەکنەلۆژیاگەی ڕەنگە کەسانێک پێیان وابێ تەکنەلۆژیا و بەکارهێنانی تەکنەلۆژیایە ڕەنگە تۆزێک تێچووەکەی زیاتر بێ وایە یان نا؟ بە شێوەیەکی گشتی تەکنەلۆژیا cost ی خۆی هەیە کە تەکنەلۆژیا کە بەکاری هێنی لەبەرەوەی quality بەرزەکاتەوانێ لەبەرەوەی تێچوویەکی هەیە لە بیدایەتا بەردەوام ئەم جیازانە لە update کردنەوەیان تێچووێک ئەخاتە سەر چارەسەرەکە بەڵام ئەوەنە شتێکی گران نییە ئەوەنە شتەکە گران ناکات بەڵام لە بەرامبەرا quality ەکە زۆر زۆر بەرز دەکاتەوانێ. زۆر باشە دکتۆر ئەگەر کەسێک دانەکانی زۆربەی زۆری ڕێک بێ بەس تەنها دوسێ دانی خوار بێت خوار و خێچی تیا بێت چۆن ئەتوانرێت ئەو دوسێ دانەی بۆ نمونە ڕێک بکرێتەوە لە ڕێگەی ئەم تەکنەلۆژیا تازەیەوە ئەتوانێت بەس بۆ دوسێ دانە دابنرێ؟ زۆر باشە ڕێگا کۆنەکە تەلەکە کاتێک کە دایەنیت بەبێ ئەوەی خۆت کۆنتڕۆڵت هەبێ بەسەریا هەموو دانەکان ئەجوڵێنێت. ئەم جوڵانی دانە بۆ ئەوەی دوای دانەکانی کە لە شوێنی خۆیانان جوڵان و بیگەڕێنیتەوە کاتی ئەوێت. Aligner ئەم کێشەی چارەسەر کردووە. بەچی؟ بەوەی کە تەنها ئەو دانانە ئەجوڵێ کە خۆت ئەتەوێت. زۆر باش. واتە کاتێکی کەمتری ئەوێت و ئەو زیانە لاوەکانەشی نییە کە تەل هەیەتی. واتە تەلەکە. چەند دانێک ئەجوڵێنێ بەبێ ئەوەی خۆت بتەوێت بەڵام aligner ەکە لەبەرەوەی جوڵەکان دیاریکراون خۆت ئەزانی کام دانە ئەجوڵێنی کامە ناجوڵێنیت. زۆر باشە ئەوش کارئاسانیەکی زۆر زۆر باشە بێ کەواتە. دکتۆر دواین پرسیاری من ئەوەیە ئەم هەموو تەکنەلۆژیایە دروست ئەبێت بۆ چارەسەر بۆ تەکنەلۆژیایەک دروست نابێت تۆزە لە تەوەرەکەش دەرەچم بۆ دروست نابێت هەر بەڕاستی کێشەی دەمودان نەیهێڵێت دروست بێ یانی پێشتر هەر نەیەڵێت دروستی کا شتی وامان هەیە یان ڕەنگە من بێ ئاگا بم. چارەسەریەکان تاکو سەکە هەیە زۆر باش بەرەو پێشەوە ڕات بەڵام لە ڕووی پاراستنی دەمودانەوانێ چەندین تەکنەلۆژیا پێش کەوتووە وای کردووە کە دانەکە پێش ئەوەی کلۆر بێت پارێزگاری لێ بکات بەڵام کلۆربوونی دان، تێکچوونی دان پرۆسەیەکی زۆر ئاڵۆزە. تاکو ئێستا تەکنەلۆژیا نەگەشتووە بەوەی کە بتوانێت هەموو ئەم ئاڵۆزیە کۆبکاتەوانێ و ڕێگری لێبکات. پێشبینی ئەکەم لە ماوەیەکی نزیکا ئەو تەکنەلۆژیایە، ئەو پارێزگاریە زۆرانەش بێتە کایەوانێ، بەڵام تاوەکو ئێستا ناتوانین بڵێین 100% ئەتوانین دانەکان پارێزین و کێشەی بۆ دروست نەبێت. زۆر باشە دکتۆر هەر بەڕێزت خۆت خوێندکاری ماستەری لە ڕاستکردنەوەی دان جارێ باسێکی ئەوم بۆ بکە با بزانم چی ئەبێتە هۆکارێک بۆ ناڕێکی دان بۆی کە پەنا نەبەینە بەر ئەم بابەتانە هەم ڕێگا کۆنەکە و ئەم تەکنەلۆژیا تازەیەشی کە هەیە چۆن بتوانین دانمان بپارێزین لەوەی کە تووشی ئەم خوار و خێچیە نەبێ. خواربوونی دان مێژوویەکی دوور و درێژی هەیە. بۆچی دەم و دان خوار ئەبێتەوانێ؟ جیاوازییەک ئەبێ لە بەینی حەجمی دانەکان باشە. و لەگەڵ حەجمی ناودەمی نەخۆشەکە. واتە هەچ کاتێک حەجمی دانەکان زیاتر بوو لە حەجمی ناو دەمی نەخۆشەکە ئەو کاتە خواروخێچی ناو خواروخێچی دانەکان ڕوئەیات. ئەمە پرۆسەیەکی زۆر ئاڵۆزە پرۆسەیەکە پەیوەندی بە جیناتی کەسەکەوە هەیە. پەیوەندی بەو شێوازی خواردنەوە هەیە کە ئەیخوات. لە پێشوە ئەگەر سەیر بکەیت خواردنەکان زۆر جیڕ بووە، خواردنەکان زۆر ڕەق بووە، دانەکان لێی ڕۆشتووە، کورت بۆتەوانێ، بچووک بۆتەوانێ. بەڵام لە ئێستایا لەبەرئەوەی خواردنەکان زۆر نەرم بوونەتەوانێ، بوو بە soft diet، خواردنەکان تەئسیر ناکاتە سەر دانەکە، دانەکە هەر بە گەورەی ماوەتەوانێ، مرۆڤیش هەر بەرەو بچووک بوونەوە ئەچێت. ئەمە وای کردووە کە دانەکان بە خواری بمێنێتەوانێ. بەڵێ ئەی دکتۆر شتێکی تر هەیە لە ناو ئێمە زۆر باسی لێوە ئەکرێ ئیتر ئەو دایکانەی کە مناڵی بچوکیان هەیە مەمەی وشکەیەن بە مناڵەکەیان ئەڵێ ئەگەر لە دواجارا دانیشی ناڕێکیەکی تیابێ ئەڵێ ئەوە مەمەی وشکی زۆر خواردوە بە مناڵی ئایا مەمەی وشک ئەبێتە هۆکارێک بۆ دروست بوونی ناڕێکی لە دانا و هەتا چ تەمەنێکیش ئاساییە؟ بەکارهێنانی مەمکە مژە بەڵێ تەئسیرەکاتە سەر خواری دەمودان بە شێوازێکی گشتی هەتاکو تەمەنی دوو ساڵ و نیو سێ ساڵ ئاساییە بەکاربهێنرێت بەڵام ئەگەر بۆ ماوەیەکی دوورودرێژ بەکاربهێنرێت تاوەکو تەمەنی چوار ساڵ پێنج ساڵ بە دڵنیایەوە دوایی تەئسیر ئەکاتە سەر دانە هەمیشەییەکانی سەر دانە شیریەکانی دانەکانی خوار ئەکاتەوانێ ئامۆژگاری من بۆ دایکان ئەوەیە کە بە زووترین کات هەچ کاتێ بتوانن ڕێگری لێ بکەن و نەیەن بە مناڵەکانیان. دکتۆر ئێستا لە بازاڕەکانا جۆرەها مەمە هەیە ئەڵێ ئەمە quality باشە و تەئسیر ناکاتە سەر دەم و دان یانی گوێ بە quality نەین هەتا ئەو تەمەنە. نەخێر پەیوەندی بە quality یەوە نییە پەیوەندی بە میکانیزمی ئیشکردنەکەوە هەیە. زۆر باش. هەر ئەو quality ە بەرزەی کە تۆ باسی ئەکەی ئەتوانێ هەر وەکو quality ێکی بەرزی تەل دانەکە بجوڵێنێت و خواری کاتەوانێ. زۆر ڕاستە دەست خۆش دەست خۆش بێ دکتۆر هاوڕێ محمد خوێندکاری ماستەر لە ڕاستکردنەوەی ددان زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. ماندوومان کردی دەست خۆش. سەرکەوتوو بی. دەستان خۆش بێت.